بە بەردەوامی چاوی لەو دەشتایانەیە کە کەوتوتە نێوانیان لەگەڵ هێزەکانی عراقدا. هیچ هێزێکی لێنیە و بۆتە شوێنی جموجۆڵی چەکدارانی داعش. لە دوای 16 ئۆکتۆبرەوە هێزەکانی پێشمەرگە لەو ناوچانەی کە چاوان لەسەرەوە بۆشایی ئەمنی نێوان ئەوان و هێزە عراقەکانە توانیویانە کە ڕێگری لە جموجۆڵی چەکدارانی داعش بگرن. بەڵام بە دیاریکراویش لە شەواندا لەو بۆشامنی کە لە نێوان ئەوان و هێزە عراقەکاندا هەیە و لە سنووری هێزە عراقەکان چەکدارانی داعش بارەزوی خۆیان جموجۆڵەکەن. هێزەکانی پێشمەرگە چەندین جار پێشنیاری پڕکردنەوەی ئەو بۆشایانیان بە حکوومەتی عراق داوە، بەڵام لایەنی عراقی تاکو ئێستا تەنها کاتەکوژن و ئامادە نین لەگەڵ پێشمەرگە ئەو بۆشایە ئەمنیانە پڕ بکەنەوە. کاگە هەتا ئیستا حکوومەتی عراقی نایەتە ژێرباری ئەوەی کە ملزم بێ بەڕێکەوتنەکان. ئیمڕۆ لەکەوتنیەکە بەیانی جەماعەتر پەشیمانی، چکە بەدەست خۆیان نییە بەرپرسانی عراقی ئەوەی کە ئێمە تێگەشتوین، جەڵاوەکە لای خۆیان نییە، کۆنتترۆڵەکەی لای خۆیان نییە کە قرابدە. تایەتی خەڵکی باشی عێراقی تایە کە حەزەکەن عێراق ئیستقرار بکە، حەزەکەن عێراق دوور بێ لە شەڕ و کوشتن و نەهامەتی و نەداری و نەبوونی و وێرانکاری، چونکە ئەوانەی کە ئەقلیان پێشە ئەیزانن لە دامەزراندین دەوڵەتی عێراقەوە هەتا ئیسا بەو فەزاحەتە هاتووکە هاتووە. چەکدارانی داعش لە ساڵی نوێدا خۆیان ڕێخستووەتەوە و چالاکیەکانیان زیادی کردووە. بە جۆرێک تەنها لە ماوە یەک هەفتەدا لە سنووری ناوچە دابڕاوەکان لە دە شوێن پەلاماری هێزەکانی عراقیان داوە. لێژنەی ئاسایش و بەرگری لە پەرلەمانی عراق پێشنیاری پڕکردنەوەی ئەم بۆشایە ئەمنیانیان بە حکوومەت داوە، بەڵام تاکو ئێستا کار بە ڕاستپەردەکانیان نەکراوە. ینی ئەو بەشە زۆرەی کە سوپا و ئەو بەشە زۆرەی کە پێشمەرگە ڕووبەڕووییەک سەنگەریان گرتووە، حەقەوەیە کە سوود لە توانای هەردوو لایەوەک برن بۆ ئەوی کە داعش لەو ناوچانە کۆتایی پێبین. بەڵام بەداخەوە تا ئێستا دەسەڵاتی عراقی بەتایبەتی ئەوانەی کە هێزە سەربازیەکانن ئامادە نەبوون وەکو پێویست هاوکار و هاوکاری پێشمەرگە بن، یاخود پێکەوە هاوکار بن بۆ ئەوی داعش لەو ناوچانەیە کۆتاییان پێبین. ئەوان مەبەستیان ئەوەیە کە ئەوان بێن وە جێ پێشمەرگەش داگیر بکەن. مەبەستیان ئەوە نیە کە هاوکار بن پێشمەرگە، شان بەشانی ئەوان. هێرش و پەلامارەکانی داعش پێچێت ئامانجی دیکەی لە پشت بێت، چونکە زۆربەی هێرش و پەلامارەکان لە سنووری ناوچە دابڕاوەکان لە ناوچە کوردیەکانن، بەتایبەت لە باشوور و ڕۆژاوای کەرکووک، کە ئەمەش بۆتە هۆی دروستبوونی مەترسی لەسەر ژیانی خەڵکی ئەو سنوورە. سۆران کامەران، کوردستان، 24 کەرکووک.